بەخێربێنەوە بە ڤیدیۆیەکی تازە لەو ڤیدیۆیە باسی concept ی زۆربەی شەریکاتی دەرمانتان بۆ دەکەم لای خۆمان کە بە چ عەقلیەتێک و فکرێک ئیش دەکەن لێرە و لە هەمان کاتیشدا زۆربەی ئەو کەسانەی کە لەو مەجالە ئیش دەکەن ئەوجا هەم وەک مەندوب هەم وەک supervisor هەم یان وەک هەم team leader زۆربیان ئەو کێشیان هەیە کە دەناڵێنم بەدەست ئەو بڕیارە سەقەتانەی کە لەسەرەوە لە کۆمپانیاکانی دەرمان دەرزێتن بەبێ ئەوی دیراسەکردنی بازاری بۆ بکەن تەبعەن لەو ڤیدیۆیە پێشوی باسی ئەو شتانتان بۆ بکەم هیوادارم لایکی ڤیدیۆیەکە لە بیرمەکەن و subscribe ی channel ەکەش لە بەرەوەی زۆربەی ئەو کەسانەی کە تەماشی ڤیدیۆەکانمان دەکات تا ئێستا subscribe ی channel ەکەیان نەکردیە لە هەمان کاتیشە هەموو هەدەفمان ئەوەیە کە بگەینە 10هزار subscriber بە زووترین کات و لە خوارۆش لینکی زۆربەی social media کانی خۆمتان بۆ دادنێم لە بەرەوەی لەوێندەر content ەکان کە باسی دەکەم بە شێوەیەک لە شێوەکان جیاوازترە لەوەی کە لە یوتیوب دەیبینن و با دەست پێکەین. تەبعەن یەکێک لە کێشەکانی ئەوەی کە شەریکاتی دەرمان کە زۆربەی خەڵک لێرە دەناڵێنی ئەوەیە کە لە سەرێ بڕیاری سەقەت دەدرێ بەبێ ئەوی دیراسەکردنی بازار و ئەو کەسێک کە بڕیار دەداتن یان هەر بە حیات خۆی لە بازار نەبوو مەدانیان ئیشی نەکردی یان ماوەی زۆرە دوور کەوتیتەوە لە بازار بۆیە زۆربەی ئەو بریارانەی کە دەداتن دوورە لە ڕاستی یان بۆ ئەو کاتە گونجاو نییە ئەویش چۆن بۆ نمونە پێشەوەی کە من یەکەمین جار دەستم پێکرد کە ئیشی بۆ نمونە مەندوبیم دەکرد ئەو کات یەکێک لە شتەکان ئەوە بوو کە ئێستا بە هیچ شێوەیەک بە چاوی خۆت ناکەوی ئەو کات کە دەچوومە لای دکتۆر دکتۆر بەخۆی هەڵدەساوە بووم و دەرگای دەکرد و ینی هەموو دکتۆرێک نا بەس دکتۆر هەبوو زۆر زۆر بە نەوعاکیانی لەبەرەوەی مەندوب شتەکی وەکو دراوەکی دەگمەن بوو یانی ئەوەندە خەڵک زۆر ئیشی نەدەکرد و شەریکات کەم بوو لە هەمان کاتیشدا ئەو زەختە زۆرە لەسەر دکتۆران نەبوو لە شەریکات ینی بۆ نمونە دکتۆرێک لە ئەحسەن حالاتی ئەگەر پێنج مەندوبی دیتبا لە ڕۆژەکی ئێستا دە مەندوب بەس محال دەکا مەوعیدی وەرگری پێ وەرناگیرێ بیستیش مەوعیدی هەیە سیش ڕەفزی دەدرێتێ تەبعەن ئەو شتە ئەو کات ئەوها نەبوو بۆ شێوەی ئێستا بەس لە هەمان کاتیشدا ئیشکردن ئەو کات ئاسانتر بوو لەبەرەوەی ئەو منافەسە کە کەم بوو ئیشکردن ئاسانتر بوو لە هەمان کاتیشدا بازاڕەکە بەرەو ئەو تێکچوونەی ئێستا نەچوو بوو. ئەو تێکچوونەش مەبەستم چییە؟ مەبەستم ئەوەیە کە بۆ نمونە ئێستا زۆربەی ئەنتیبایۆتیکەکان کە bonus یان گەیشتوتە 100 و 150 شتیوە ئەو کات ئەنتیبایۆتیک ئەو حورمەتەی خۆی هەبوو لە بەرەوەی زۆربەی ئەو معاون طبیانە و یان زۆربەی ئەو دکتۆرانە یان زۆربەی ئەو کەسانە بە نەخۆشانە وەکو چەرەس نیان دەخوارد زۆربەیان sensitive بوون یان زۆربەیان نەخۆشەکان هەرچی ئەنتیبایۆتیک هەبوو زۆربەی ئیشی لەسەر دەکرێت ئێستا هەمویان resistance یان پیاکرد لەسەر زۆربەی ئەنتیبایۆتیکەکانی تر ناعیلاجن شتی تازە تاقیکەنەوە بە dose ی زۆر زیاتر بۆی بەڵکو ئیش بکاتنەوە ئەنتیبایۆتیکە ئیتر بۆیە ئەو ئەنتیبایۆتیک ئەو کارە کە بە شێوەیەکی علمیتر یان بە شێوەیەکی تر کە ئەو bonus ە زۆرەی لەسەر نەبوو ئەو هەرای لەسەر دروست نەبوو ئەو هەموو شەریکاتە هەیبوو یان ئەو هەموو نوع ئەنتیبایۆتیکە هەبی کە نەخۆشەوەی دەگرت و ئیسفادەی دەکرد بەس ئێستا کە ئەو bonus ە زۆرە هەیە و ڕۆژ بە ڕۆژ bonus ەکە زیاتر دەبیتن ئیتر ئەوە لە زۆربەی ئەو ئەو مۆزعی زۆری bonus ە ئەمن دیگەڕێنمەوە بۆ عقلیەتی ئەو مدیرانەی کە کاتی خۆی دەستیان کردو بازارەکەیان تێکدایە و پیسیان کردێ بەرەوەی ئەتو ئەنتیباتیک ئەنتیباتیکە لەم دنیا OTC نییە پێویستت بە prescription ی دکتۆریە بۆی بتانی وەریگری لە دەرمانخانە بەس لێرە عەکسە لە بوو یەکسەر دەتوانین بچی لە هەرچی دەرمانخانەکە بەقوەترین و بەهێزترین و زەعیفترین و لاوازترین ئەنتیباتیک وەرگری بەبێ یەکێک یەکێکیش پێت بڵێ ماڵ لە چێە تەبعەن ئەگەر بچی فەحسی culture sensitivity test ی زۆربەی خەڵکی کوردستان بکەی دەبینی زۆربەیان زۆربەیان ئەسڵەن resistance یان هەیە بۆ زۆربەی ئەنتیباتیکەکان ئیتر بۆیە زۆربەی ئەنتیباتیکەکان ئیش ناکەن ئەوەش وەک وتم دەگەڕێتەوە بۆ عقلێتی کە شەریکاتەکانی بیدایەت کە دەستیان پێکردیە ئەو business model یان کردیتەوە کە ئەو زۆرترین bonus ە بدرێتن ئیتر بازارەکە بە تەواوەتی بە تەواوەتی ویلایەتی ئەنتیباتیک هەوەکو چەرەس فڕ زۆربەی زەخت لە سەیدەڵەکان نەکرێ زۆربەی شەریکات بۆی بگاتە target و یان بگاتە ئەو حەجمی مەبیعاتە بەس بفرۆشە بفرۆشە bonus ی زۆر بدە bonus ی زۆر بدە bonus ی زۆر بدە ئیتر وی لێ هات ئەو کەسەی کە ئەو business model ەی دانایە بە جدی بە جدی هەم زەرەری هەبوو بۆ خەڵک هەم زەرەری هەبوو بۆ زۆربەی شەریکاتەکان هەم زەرەری هەبوو بۆ حرمەتی ئەنتیباتیک ئەنتیباتیک هیچ حرمەتێکی نەمایە و یەکێک لە کێشەکانی تریش ئەوەیە کە زۆربەی جار کابرا مدیری شەریکەیە ئیتر وەخت خۆی لەسەر item ەکیش کردیان item ەکی زۆر زۆر حەز لێ بووە ڕۆژێک لە ڕۆژان ئیتر بە خۆشی و هەستی ئەو item ە بریار دەداتن نفسی item بێنێتەوە لەوانەیە ئەو item ێک کە ئیشی لەسەر کردبێ ئەو کات کە ئەو کات ئیشکردن ئاسانتر بۆ ئەو item ە ئیش بە تەواوەتی effective بوو ئیشی کردو و مەبیعاتی هەبوو بەس ئێستا ئەو item ە نفسی مەبیعاتی جارانی هەیە ئەکید نا ئیتر وی لێ دێ ئەو دێنیتن ئەمر دەکا بەسەر زۆربەی تیمەکە کە دەبی ئیشی لەسەر بکرێ ئەوجا ئەو تیمە قوربەسەرە زۆربەیان گەنجن. یان زۆربیان ئەویان نییە ئەوان لە بازارن زیاتر ئاگدارن کە بازارەکە بە تەواتی بە تەواتی چی لێ هاتیە ئیتر بە ناعیلاجی بە نادڵی ئیش دەکەن لەسەر item ەکە و item ەکە فەشەل دەینیتن ئەو گەنجانەش بێ ئیش دەبن لە بەرەوەی مدیرەکە بڕیاری وایە و قەراری وایە کە ئەوانە ئیش ناکەن و ئەو شخصانە شخصی مەزبوط نینە ئیتر هەموان بەڕێ دەکاتن و ئەو خەڵکەش بێ ئیش دەبیتن بەس لەبەرەوەی ئەو بڕیارێکی دا و هەر لە خۆڕا ئەو item ە ببینی بێنیتن لەسەر هەست و سۆزێک ببووی دیراسی بۆ بکاتن بە تەواوەتی یانی زۆربەی یەک لە شتەکانی تری شەریکاتی دەرمان چییە بۆ نمونە من لە شەریکێکیشم دەکرد یەکێک لە مۆلیکولەکانمان پێش بێ ئەوی باسی بکەم تقریبان ستاندەردی بازار بوو زۆر بەقوت بوو هەرچی شەریکات هەبوو دەچوو بە ئاوی ئەو مۆلیکولی دەچوو نفسی مۆلیکلی دەینا بەڵکم ئێ شێرەکی بەدەست کەوی okay شێرت بەدەست دەکەوی و دەتانی شێر ببەی و منافەسەی منیش بکەی و شتیوە بەس منافەسەکە بکە بە تەریقەچی یان علمی یان بە تەریقەچی تۆزێک جیاواز نەک بە سوکردنی item ەکە بچی زۆرترین بۆنەس بدەی بەستیە ئی من نەڕوا یان لای خەڵک بڵێ ئی منیش هەمان ئیش دەکاتم پێویست ناکە ئەو پارە زۆری پێ بدەیان ئەوان بۆنەسیان نیە شەریکەکی ڕەزیلین ئەمە شەریکەکی سەخینی ئەوها ئەوها دەکەین بۆ دکتۆر و یان بۆ دەرمانخانە و ئەو شتانە ئیتر ئەو نوعە business model و ئەوانە بازارەکەی گەیاندە ئەو ڕۆژی و لە هەمان کاتدا لە هەمووی مهمتر گەورەترین business model کە ئێستا بازارەکەی تێکدایە کە ئەوەیە کە دەڵێن بازار ئازادە ینی ئەمن لەگەڵ وەیمە بە تەواوەتی بە تەواوەتی بازار ئازادە بەس باور کە باور کە هەندێک ئیشەیە یعنی گوناحە بازار ئازاد بی یعنی ئێستا بۆ نمونە بۆ نمونە دەرمان شتێکی ینی critical ە ڕەبتە بە ڕەبتە بە ینی داهاتوو ئەمنی قومی ئەو خەڵکە و ئەو وڵاتە ینی ئەتوو کە دەرمانی هەرزان دەکەی لە ڕقی یەکێکی تر ئۆتۆماتیکیەن ینی زۆر شت هەیە لە دوی دێ ینی بۆن کە دەرمان هەرزان دەکەی یەکەمی شت ئەو کەسێک کە تۆزێک هۆشیاری هەبی دەبی فکر کاتەوە دەرمانە بۆ هەرزانە لە پڕ بۆ هەرزانە لەمان کاشدا کە دەرمان بۆ شێوەیە بە شێوەیەکی بەرچاو هەرزان دەکەی بەس لە پێناو ئەوەی لە فلان شخص و فلان شخصی بدەی ئەوە بەجددی ئەوە قیمەی ینی ناڕێزیە بەرامبەر ئەو هاو ینی هاوپیشانەی کە هەمان ئیش دەکەن okay بازار ئازادە منافەسە هەیە و ڕکابەری هەیە بەس ڕکابەریەکە لە حدی معقول بی نەک ئەمن دەرمانێک بە هزار ناربی لای من لای تو بە سە دینار بی ئیتر ئەوە وەی لێکی دیە ئەوەندەی دی بازارەکەی شێوانی و تێچیدایە بە شێوەیەک لە شێوەکان کە هیچ بە هیچ شێوەیەک قیت نابتەوە ڕاستە ئێستا KMCA خەریکە کە سعری دەرمانی موحد بکات و ئەو شتانە بەس هیوادارم بتوانێت موحدی بکات و هەمووش ینی ملکەچی ئەو نرخە بن کە لەسەر نووسراوە بۆ نرخە بفرۆشێ ینی ئەو کەسێک کە دەرمانێک دەکڕی بۆ نمونە لە زاخۆ بیکڕێ یان لە کەلار بیکڕێ بە هەمان ستیکەر و هەمان نرخ بێ ئیتر ئەوە ئەوەی کە KMC کردیتی ئەگەر تطبیق بکرێ و زۆربەی زەخت لە شەریکار بکرێ کە هەرچی بۆنەس و دام هەیە لای بن بۆی نرخی دەرمانەکە بێن نەخوارەوە ئەو کار ینی ینی لە مەسلحەتی ئەوەی لە بەرژەوەندی نەخۆشە ئەو شتە طبعاان بەس بە شێوەیەک لە شێوەکان شەریکەکەی ئیفلاس نەکە لەگەڵی ئەتو okay چارەنووسی نەخۆشی لە پێشاوی هەماندانین و بەرژەوەندی نەخۆش لە پێشاوی هەماندانین بەس لەسەر ئاستێک کە هەموو لە قازانج بکە و cycle ەکە هەموو تەواوکەری یەکتر بینەک یەکێک قازانجی من قازانجی تو لەسەر زەرری من بێ و یان زەرری من لەسەر قازانجی تو بێ ئیترەوە cycle ەکە تێک دەچی و هەموو تەواوکەری یەکترێ یەکێک لەو cycle ە دەربچێتن تەواو ئەو ئەوەستێ یانی ئەو دەرمانە باشەی کە فلان شەریکە دەیهێنا پێشتر دەتوانی بۆی دەر بۆی دەردەینا بۆ سعرە بیفرۆشی و ئەو شتانە ئێستا کە تو نرخێکی ئەوها بە نوعک لە نوعەکان نرخێکی ئەوها لێ بکەی کابرا نائیلاجن ئەو ئیشە نائیلاجە و ناچارە ئەو ئیشە نەکاتن ئیشێکی تر بکاتن واز لەو ئیشە بێنێ و ئەو دەرمانە نێتەوە لای کوردستان ئەو کەسێک کە پێشتر سوودی لێ دەبینی لە ڕووی زانستی و ئێستا ناتوانانی سوودی لێ بینی لە بەروی دەرمانەکە بەردەست نییە ئیتر لە هەمان کاتدا ئەوە زەرری هەیە بۆ نەخۆش لە بە ماوەیەکی درێژخایەن خۆ زەرەر شەرت نییە ئیلا زەرەر مادی بی زەرەری زانستی و زەرەری مرۆیش هەیە کە ئێستا بۆ زەرەرەکە بۆ نەخۆشە لە بەرەوەی ئەتوو شەریکەکەت وا خنکاندووە ناتوانانی شەریکەکە بە ئیسراحەت ئەو ئیشە بکاتن ئیتر نائیلاجە ئەو دەبێتن هیوادارم دەرمان موحد بکرێت سعری سابر بی لە هەموو سەیدلەکان وەکو یەک بی و لە هەمان کاتدا نەخۆش ئیسفادە بکا و شەریکەش بتوانێت تەحەدێک ئیسفادە بکا مەوزوعی بۆنەس و خەسم و deal و ئەو شتانە بەرەو نەمان بچیتن هەموو شتەکە ببێتە ڕکابەرێکی زانستی پاک لە بینی ئەو شەریکە ئەو شەریکە ئەو کات قوتی تیمەکە و و زایدن efficacy دەرمانەکە دەور ببینێتن نەک نەکەکە با تەواوی نەکەم ئەوە ئەو ڤیددیو بەس وتم ئەوەی لە دڵمە با باسی کەم لەسەر شەریکاتی دەرمان وشتیوە و لایکی ڤیددیوەکە لە بیرمەکەن و subscribe ی channel ەکەش و هیوادارم بە زووترین کار بگەینە دههزار K دەکەی و. لامان کاتیشدا ئیشاڵە لە ڤیددیوی تازە دەتان بینمەوە بە بابەتی جیاوازتر و سەنجڕاکێشتر. دەست خۆش.